لە تەوەری یەکەمی بەرنامەی بانی باش کوردستاندا باس لە فێربوونی مەلە دەکەین، بە تایبەت لە منداڵاندا چۆن فێر بکرێن و بە چ شێوازی ڕاهێنانێکیان پێ بکرێت، یاخود لە تەمەنی چەندەوە منداڵان دەتوانن فێری مەلە بکرێن. بێگومان بۆ گفتوگۆی ئەم بابەتە وردەکاری زیاتر بە میوانداری کاک سەڵاح ئەحمەد، سەرۆکی یەکێتی مەلەوانی سلێمانی. بەخێربێی و بەیانی باش. بەڵێ باش مامۆستا، تا چەند گرینگە منداڵان لە خولی هاوینەکاندا فێری مەلە بکرێن، واتە هاوین بە دەرفەتێک بزانن کە لە ڕێگەیەوانێ منداڵان فێری مەلە بن؟ پێشەکی سوپاستان ئەکەم، سوپاسی بەرنامەکەتان ئەکەم. خولی هاوینەی فێربوونی مەلە بەڕاستی هەر کە هاوینێ هەموو مەسبحەکان قەڵەباڵغ بن، دایک و باوکەکان مناڵەکانیان ئەنێرن بۆ مەلەوانگەکان بۆ فێربوونی مەلەوانی. بەڵام من لێرە واڵێم ئەمە بێ سەر و شوێنێکی پێوە دیارە، هەر یەکەی بیبا بۆ شوێنێک و بۆ دەستی بگرێ مناڵەکەی بیبا و دوایش گلەی لێ ئێمە بکەن بڵێن مناڵەکەمان باش فێر نەبوو. لەبەرئەوە پێویستە ئەم ئیشانە بە یاسا بکرێ و ڕێک بخرێ و مەدرەسەیەکی ئەکادیمی هەبێت کە بتوانن هەمووی لە ژێر سایەی ئەو مەدرەسە ئەکادیمیە چ کچان چ کوڕان چ پیاوان فێری مەلە بن و بتوانین لە نەتیجە تیپێکی مەلەوانی سلێمانی هەڵبژاردە هەڵبژێرین. بەڵام ئێستا وا نییە، هەموو مەلەوانگەکان فێرگەیشیان کردۆتەوە تایبەت بە خۆیان، لە پێنج ساڵیەوە مناڵ وەرەگرن هەتا گەورە. بەیانیان فێربوونی مناڵانە، مەدرەسەی مناڵانە، ئەو کەسانەی کە ئەیەن تەبعەن بە تێچوویەک فێرەکرێن، پارەی مەسباح و پارەی مدەڕیبەکەش ئەیرێت و ئەو کەسانەی کە خەڵک فێرەکەن ئەبێت چاودێر و ڕاهێنەر بێ. ئێمە لەم ئاخریە ئیختیبارمان کردن، ئەو کەسانە ناتوانن کە شەهادەی چاودێریان هەیە خەڵک فێرکەن، ئەبێ چاودێر و ڕاهێنەر بێ، یەعنی بتوانێ ڕاهێنەری وەرگرتبێ، شەهادەی ڕاهێنەری وەرگرتبێ، ئینجا بتوانێ خەڵک وەرگرێت و خەڵک فێرکات. باشە مامۆستا، لە قسەکانتدا ئاماژەت بەوە کرد کە زۆربەی مەلاوانگەکان لە 5 ساڵییەوە منداڵان وەردەگرن بۆ ئەوەی فێریان بکەن، بەڵام لە بەرامبەردا لە زۆر وڵاتانی ئەوروپا دەیبینین کە لە تەمەنێکی زۆر زۆر بچووکەوە مناڵەکانیان ئەخەنە ئاوە بۆی فێری مەلەوان کردن بن. ئەمن دەپرسم لێرەدا چ تەمەنێک گونجاوە بۆی مناڵ لێیەوە فێری مەلەوانی بێت؟ خۆی تەمەن دیاری نەکراوە. بۆ ناو ئاو، ئەو مناڵانەی کە مناڵن و ئەخرێنە ناو ئاوەوە، ئاوە تازە پێیان گرتووە یا تازە لە باوەشی دایکیانە، مناڵ هەر لە سکی دایکیا کە دایکی دووگیان ئەبێ لە حەوزێکی مەلایە لە ناو سکی دایکیا کە یەتە دەرەوانێ ئەمە ئاشنایی ئەکەن، هەست دەکات جەوەکەی گۆڕیوە یەتە ناو مەسبەحەوە بە هاوکاری مامۆساکەی لەگەڵیاتی و بەس ئاشنایی ئەکات بە ئاو، ئەگینا وەکو فێربوون لە تەمەنی 5 ساڵیەوە تۆ توانی مناڵ فێرکەی پێش بۆ ئەوە حەزانە یا مناڵەکان تۆ ناتوانی دەرزیان بەی بتوانی ئایانکەی بە مەلەوان بەس تەنانەت ئەیانخەیتە ئاوەوە ئارامیشیان پێ بەخشی حەزی لێکەن جەوێگە گۆڕن بەس وەکو فێربوون لە 5 ساڵیەوە ئێمە مەداریس ئەتوانین خەڵک فێرکەین. بەڵێ تا چەند گرینگە منداڵەکان لە فێرگەکاندا فێری مەلەوانە بکرێن؟ ئایا جیاوازی هەیە ئەوانەی لە فێرگەکان فێری مەلەوانی دەکرێن یاخود لە شوێنەکانی ئەم پرسیارە زۆر جوانە. هەندێ باوک یە خۆی مناڵەکەی فێرەکات یا دایک ئەیبا لەگەڵ خۆیا، نە ئەتوانێ دایکەکە سوود لە مەلەکە وەرگرێ نە مناڵەکەش فێر بێ. من لێرەوە بە دایک و باوک ئەڵێم ئەو کەسەی ئەیەوێ مناڵەکانی فێر کات لە 5 ساڵیەوە هەتا 15 ساڵی بۆ سەرووتر بیانبا بۆ فێرگەکان، بیان یەکەم پرسیاری بڵێ ئەو مامۆستایە کێیە دەرس ئەڵێتەوە؟ چونکە بەڕاستی گرنگە دایک و باوک هەڵسوکەوت و شارەزایی مدەڕیبەکەی هەبێت، بزانن چۆن تەسەروفا دەکات، پەروەردەیی بێ. بەڕێی من ئەو کەسەی ڕاهێنەرە یا چاودێری و ڕاهێنەرە پێویستە مامۆستا بێ، پەروەردەیی بێ، چونکە دایمە بەرکەوتیە بێ لەگەڵ مناڵەکانا، بۆی کە دایکی یا باوکی مطمئنان بێت بتوانێ ئەم مناڵە تەسلیمی دەسێکی ئامین بکات هەتا ئەو دوو سەعاتەی کە ئەتوانێ لەگەڵ مناڵەکەیا بێت. کەوابوو ئەو کەسانەی کە ئەچن مناڵەکانیان ئەبەن لە مەلەوانگەکە پرسیار بکە بڵێ ئایا ڕاهێنەرتان هەیە؟ ئەگەر ڕاهێنەریان هەبوو تەسلیمیان کە و بزانێ کێیە. وە من بە دایک و باوکیش ئەڵێم پێویستە دایک و باوک لە کاتی ڕاهێنەرا نەچێتە ناو مەسبەحەوە ئاگای لە مناڵەکانی بێ چونکە مناڵەکانی مەشغوڵە بن بە دایک و باوکیانەوە و هیچ فێر نابن. جاری وایە من مناڵ فێرەکەم ئەگری ئەڵێ ئەچم بۆ لای دایکم بەڵام ئەگەر چاوی لە دایکی نەبێ مەجبورە وەکو هاوڕێکانی کەی بێت بێتە ناو ئاوەوە دەست کا بە ئیشی خۆی. باشە مامۆستا لەگەڵ ئەوەدا هەندێک جار دەبینین منداڵەکان لە ئاو دەترسن یاخود وەکو چ بڵێ عەجولیەکیان تیا لە شوێنەکان ناتوان بەرگە بگرن، جا ئیتر ئاویش مەترسیدارە، ئێوە چۆن مامەڵە لەگەڵ ئەم حاڵەتانەدا دەکەن؟ هەندێک جار دایک و باوکان بەهۆی ئەمەوە دەترسن و منداڵەکانیان نانێرنە فێرگەکانی مەلەوانی. زۆر ڕاستە خۆی فێربوون بە نیسبەت مناڵەوە ئەبێ مەلەوانگەی تایبەتی هەبێت. نابێ ئێمە یەکێک فێرکەین چ گەورەش بێت چ مناڵ ئێمە باسی مناڵەکەین ئەبێ ئەو مناڵی کە فێرە بێ قاچی لە عەرزا بێت یەعنی لە مەسباحێکا مەلە بکات لە ئاوێکا مەلە بکات کە 50 سانتیم بێ یا 70 سانتیم بێ بۆی کە قاچی دانا سەری لە دەرەوە بوو کە تۆ سەرێ لە دەرەوە بوو هەست بە ئامانێکەکەی ئەڵێ من ئەگەر نوقمیش بم ئەتوانم هەستمەوانێ و ناخنکێ. ئەمە یەکێ لە حاڵەتەکان. حاڵەتی دووەم چاودێری ئەم دەڕیبەکەیە ڕاهێنەرەکە. حاڵەتی سێیەم ئاوەکەیە. ئاوەکە نابێ زۆر سارد بێ و زۆریش گەرم بێ. ئاوەکە مامناوەند بێ، دەرەجەیەکی ستاندەری هەبێت، 25 لە هاوینا 20 بۆ 25 بێت، ئەو مناڵە بتوانێ بە ئارەزووی خۆی هەڵسوکەوتی تیا بکا. چونکە تەدریب جیایە لە لە فێربوون جیایە لەگەڵ مەلەکردنا. تۆ بۆ ماوەیەک سەعاتێ مەلاکەی لەشت گەرمە بێت. ئەگەر ئاوەکەش سارد بێت لەشی تۆ لەگەڵ ئاوەکە تەوازنەکە. بەڵام مناڵێک تۆ ئەیخەیتە ئاوێکەوانێ هەر هەڵەرزێ و نە ئەتوانێ فێر بێ و سەرماشێتی. کەوابوو مەلەوانگەی مناڵ زۆر زەرورە مناڵ ئەمان بێ کە ئەو لەو شوێنە مەلاکە، دووهەم مامۆستاکەی، سێیەم ئاوەکەی، چوارەم جەوی ناو مەلەوانگەکە. بەڵێ تا چەند گرینگە ئەو ڕاهێنەرەی کە منداڵەکان فێری مەلەوانی دەکات جیاواز بێت واتە لە گەورەکان تا جیاواز بێت ئایا شێوازی فێربوونەکەشی جیاوازی بەخۆی دەبینێ بەپێی تەمەنی منداڵەکە؟ پێویستە بەڕاستی ئەو وەکو باسم کرد ئەو کەسەی کە ئەبێ بە ڕاهێنەر ئەبێ خولی بینی بێت هەموو کەسێ ناتوانێت بێ بە ڕاهێنەر چونکە ڕاهێنەر طرق تدریسە دەرزوتنەوەیە بزانێت چۆن ئەم مناڵە فێرەکە من تەلەفۆنم بۆ کەن یا سەردانی مەلەوانگەکانەکەم سەیرەکەم یەکەم حاڵەتی منا یا پیاو یا مناڵە باتە قوڵایەوانێ کە خستیە قوڵایەوە مناڵەکە نەیتوانی بێتەوە دەرێ ئەو ئاوەی لەبەر چاو کەوێ ئەڵێ جاریش کە من ناتوانم بێمە ئاوە لەبەر ئەوەی ئەو مامۆستایانە ئایا ئەو ڕاهێنەرانە پێویستە خول ببینن بزانن چۆن لە یەکەمەنگاوە step by step مناڵەکان فێرەکەن خۆی step یەکەم لە تەنکاییایە ئێمە باسی قوڵایەم بۆ ناکەی چۆن تەوازنەکات چۆن تەوەفانەکە چۆن لەسەر ئاو قاچ و دەستێ جوڵێنێ و نەوعەکانی مەلەی فێرەکەی کە فێری ئەوەو کرد تۆ نابێ پێی بڵێ ئەچینە قوڵایی کە هەستی کرد بە قوڵایی لە مێشکیا ئەڵێ بەخوان ئەخنکێم لەبەرئەوە ئەو شتەی کە لە step یەکەما فێرە کرد لە ڕۆژی دووەما بێست بۆ ئاخر سەیرەکەی عەینەن شت ئەزانێ عەینەن قوڵایە مناڵی وا ئەبێتە قوڵایەوانی خۆی هەڵە ئەڵێ قاچم نەگەیشتۆتە عەرز نازانێ ئەمە چەند قوڵە نابێ بیترسێنی بڵێ ئەمە قوڵە و تۆ لە قوڵایە مەلاکەی فێری ئیشی بکە خۆی ئیتر حسابی قوڵایی بۆ مەکە و ئەبێ فێری هەموو مەلاکانیشی بکەی بە مەراحیل بەڕاستی ئەو فەترەی ئێمە کە داینین بۆ فێربوون ئەو کۆرسە زۆر کەمە لە چاو ئەوروپایە من پرسیارەکەم وە کە خۆشم بینیومە کۆرسێک تقریبا سێ مانگ تا شەش مانگە بۆ مناڵێک تۆ لە شەش مانگە ئەتوانی هەموو شتێکی پێ بڵێ ئێمە لێرە بە دە ڕۆژ هەر ڕۆژ هەڵی ئەکڕوزێنین ئیشەکە خێرا بیکە بیەنە مناڵەکە ئەگری ئەترسێ ڕۆژی یەکەم هەرە گری ڕۆژی دووەم خواخواتی دایک و باوکێ لەگەڵا بێ ئەگەر کاتەکەت بەدەسەوە بێ ئەتوانی ئەو مناڵە بە هەموو شێوەیەک فێری کەی و فێری کەی کە ئاوی چۆن خۆشەوێ چۆن ببێ بە هاوڕێی ئاو. باست لەوە کرد وتت بە دە ڕۆژ ئایا ئەو منداڵە بە دە ڕۆژ فێری مەلاکردن ئەبێت؟ ئێمە دوو نەوع فێربوونمان هەیە فێربوون ئەمە ئەو مناڵە فێرەکەی کە چۆن سەر ئاو بکەوێ چۆن قاچ و دەستی بجوڵێنێ چۆن پاڵ کەوێ بە پشتا پشتە مەلە بکا و چۆن لە قوڵایە خۆی نەجات بە ئەمە بەس پێ وترێ تەعلیم فێربوون بەڵام مەداریسی ئەکادیمی ئەمانەن کە بەشداری ئەکەن ئاستیان بەرزە و مناڵیشن تدریبی خاسیان هەیە وحدادی تدریبیان هەیە لە ڕۆژێکا چوار سەعات تدریبیان هەیە دوو سەعاتی بەیانی و دوو سەعاتی عەسر خواردنی تایبەتیان هەیە، خەوی تایبەتیان هەیە، ئێمە شتەکانمان هەمووی تێکەڵاو کردووە. من هیچ شتێک لە سلێمانیە و لە کوردستانیشە ئەو وەحدە تەدریبیانە نابینم کە بۆ ئەکادیمی یا بۆ فرقەیەکی نادی بەکاریەت. و یەک خاڵیش ئێمە وەکو ئیتیحاد وەکو یەکێتی مەلەوانی ئەوەمان لەسەر شان نییە ئەکادیمی بکەینەوانێ یا خەڵک فێرکەین یا فیرقەیەک دروست کەین ئەوە لەسەر شانی نادیەکانە لە سلێمانیا چەند یانەی وەرزشیمان هەیە پێویستە هەموو یانەیەک هەموو یانەیەکی وەرزشی تیپی مەلەوانی هەبێ ئەم یانانەی لە سلێمانیایە زۆریان مەلەوانگەی تایبەتیان هەیە مەلەوانگەکانیان ناوە بەکرێ تیپی مەلەوانیان نییە من نازانم ئیشیان چییە ئەمانە پێویستە ئەو یانانە پێویستە تیپی مەلەوانیان هەبێ بەشداری بوتوڵات بکەن کەچی گلەیی لێ ئێمە کەن ئەڵێ مامۆستا فەلاح تۆ بۆ بوتوڵێکمان بۆ ناکەیتەوە ئایا چەند نادی هەیە لە سلێمانیا تیپی مەلەوانی هەیە تا من بوتوڵەی بۆ بکەم و مع العلم ئێمە بەردەوام هەوڵێین و بەردەوامیش لە ماوەی ئەم ساڵە تقریبا من سێ پاڵەوانەتیم کردوێتەوە بۆ هەر سێ ئاستەکە تازە پێگەشتوان. و لاوان و پێشکەوتوان و بۆ هەموو کچان و کوڕانیش. باشە مامۆستا لە قسەکانتدا ئاماژەت بە یانەکان کرد هەروەها بە شوێنە ئەکادیمیەکان بۆ فێربوونی مەلە تا چەنە گرینگە لە بەرنامەی خوێندندا ئێستا زۆرجار دەبینین وەرزش هەیە بەڵام زیاتر جەخت لە یاری دوو گۆڵی و هەندێ یاری تر دەکرێتەوە تا چەنە گرینگە لە پەروەردەی خوێندنماندا فێری مەلەوانی بکرێن منداڵان لە دایەنگەکان لە ڕەوزەکان بایەخ بدرێ بەوەی کە منداڵ فێری مەلەوانی بکرێت. من خۆم ئیش لەسەر ئەو ئیشە ئەکەم و خۆم وەکو مامۆستایەکی پەروەردەی وەرزش لە یەکێک لە مەکتەبەکان بنەڕەتیەکان حەوت بۆ نۆیە یعنی ئیشم لەسەر کردووە ئەو دەوراتانەی کە لە دەرەوەی کوردستان و عێراق بینیومە هەستم کردووە وتم باشە لە ئێران کە تەنیشت خۆمانە لە وڵاتە عەرەبیەکان ئەمانە هەمووی مەداریسیان هەیە لە مەکتەبەکانەوە ئەچن بۆ هەتا زۆر مەکتەبیان هەیە مەسبەحی تیایە پێویست ناکە بچنە ئەوێ ئیتر ئەمە وەکو دەرزێکی وەرزش خۆیان ئەگۆڕن و مامۆستایان دابەزێ لەگەڵ ئەچن مەلا ئەکەن بەڵام وڵاتی ئێمە مناڵەکانمان داماوە خاسەن ئێستا بە تایبەتی ئەو مەکتەبانە کە ئەهلین ناحکومین ئەیان بەن ئەوانیش وەکو پێویست نایان بەن لە مانگێکا جارێک ئەیان بەن پێویستە پێویستە دەرزی مەلەوانی وەکو دەرزی چواریەکە بێت یعنی تۆپی پێی پێ بکەی تۆپی دەستی پێ بکەی ڕاکردنی پێ بکەی مەلەوانیشی پێ بکەی بەڵام تۆ لە ساڵێکا جارێک ئەگەر بیبەی بۆ مەلە وەڵا ئەمە هیچ فێر نابێت لەبەر ئەوە من خۆم وەکو شەخسی وەکو مامۆستا فەلاح ئەمەم تەرح کرد بۆ پەروەر من لە پەروەردەی ڕۆژهەڵاتم تەقدیمم کرد بۆ بەڕێوەبەراتی پەروەردەی ڕۆژهەڵات وتم وەکو تێست دەورەیەک لەسەر حەزانەکان ئەبینم لەسەر باخچەکان لەسەر بنەڕەتەکان کچان و کوڕان هەموو مەکتەبێک نموزەجێکی لێ وەرەگرم و کۆمەڵێ مامۆستای کچ و چاکی ئەکادیمیم لەگەڵا بێت تەوزیعیان کەم بەسەر مەداریسەکانە با بێن بۆ مەلە و ئێمەش پارەش وەرناگرین تەبعەن ئەمە تێچوونی هەیە تۆ مەلەوانگەی خۆت نەبێ ئەبێ بە پارە بیگریت لەبەرەوە هەر تەلەبەیە شتێکی ڕەمزی لێ ئەسەنین پارەی مەسبەحەکە بات و پارەی مامۆستاکەش بە زائیدەن پارەیەکیش ئەمێنێتەوە بۆ پەروەردە بۆ چالاکی وەرزشی وەکو تۆ لە بۆچی ئەو پارەیە لە حکومە دەسەنی یەکەی چالاکی وەرزش پارەیەکت دەمێنێتەوە وەرە لەو پارەی مەسباح هەڵی گرەی مەلە ئێمە چ ئەمە و مەکتەبمانێ یەکی هەزاریشی بەرکەوێ تۆپیشی پێکڕێت بۆ چالاکیەکان و فانیلەشی پێکڕێت کە عیب نە کالەشی پێکڕێت یعنی کەوابوو هەموو مەکتەبێ لە ڕێی ئەو پارەیەوە توانین دەعمی کەین. باشە مامۆستا کەواتە ڕێژەی مەلەوانی منداڵان لە کوردستاندا یاخود بڵێین لە چوارچێوەی سلێمانیدا لە چ ئاستێکدایە؟ ئەگەر ڕۆژێک پاڵەوانێتییەک بکرێتەوە تا چەندێ منداڵانمان ئامادەن بۆی بتوانن لە تەمەنێکی کەمەوە بەشداری ئەم پاڵەوانێتییە بکەن و بایەخیان پێدراوە؟ ئێمە وەکو باسم کرد سێ فیئەمانەیە، تازە پێگەیشتوان، ئەمە لە تەمەنی شەش ساڵەوە هەتا دە ساڵ، لاوان لە دە ساڵەوە هەتا پانزە ساڵ، پێشکەوتوان لە شانزە و حەڤە ساڵەوە هەتا سەد ساڵی. ئەم فیئانە ئەبێ هەریەکە مامۆستای تایبەتی خۆی بێت و تەدریبی خاصی خۆی بێت. بەڵام وەکو وتم لە سلێمانیا نییە، یەکەم یانەکان بەڕاستی بەڕاستی یارە تاکیەکانیان ئیهمال کردووە، زیاتر ئیهتیمام بە تۆپی پێیەن و هیچ نادیەک مەگەر بە بەد پەنجە بیان ژمێری لە سلێمانیا یەک دوو نادی هەیە ئەویش وەکو پێویست نییە خۆیان لەسەر حسابی خۆیان یاریزانەکان پارەیەن و ئەچن فێریانەکەن ئەگەر پاڵەوانێتێکە بێ یەن بەشداریەکە سلێمانی وەکو ئاست خۆیان مەلا ئەکەن بەعزە جارێک ئەیبەنەوە وەکو تیپی بە وەکو تیپ نیمانە فرەقی وەکو شەخسی بتوڵەیەک ئەکەینەوە ئێمە دوو یاریزانێت ئەمە با بەشداری سنگە مەلە بکا یا پشتە مەلە بکا و وەکو پێویست نییە راهێنەرەکان لەگەڵیانا نین بەڵام تۆ گەر نادیەکە دەعمی بکات پێویستە نادیەکە لە مدەڕیبەکە بچێت لێ پێچێتەوانێ کوانێ نەتیجە کەوت کوا یەکەمی دووەمی سێیەمی من دەورەیەکمان لەگەڵ عێراقا ئیسا هەولێریش ئاستی هاتووەتە خوارەوە لە مەلەوانیە عێراق باشە عێراق لە ئاسی ئاسیاوی عەرەبیا مەدالیای ئاڵتونی هێنێت من چەند دەورەیەکی ئێرانی و عەرەبی و ئاسیاییشم بینیوە سەیرەکەن مدەڕیبەکانی عێراق ئەوەنە دروستن هەتا ئەیانگەنە بتوڵەوە بەڵام تۆ کە خەڵک تەدریبی پێکەی بۆ بتوڵە تەدریبی پێکەی بۆ پاڵەوانێت بەڵام کە چوە پاڵەوانێتیەوە ئەگەر ئاستی نەبوو جارێک دوان کەوابوو خەلەلێک لە مدەڕیبا هەیە پێویستە تۆ مەدالیایەکی ئاڵتون یان زیو بۆ وڵاتەکە بێنی جا ئێمە ئەو هەموو پارەیە سەرف بکەین. بە بەلاش بڕوا پارە بەین لەبەرئەوە کە نەتوانین مەدالیایەکی ئاڵتون یا مەدالیایەکی زیو بۆ شارەکەمان بێنین کەوابوو هیچمان نەکردووە. ئەبێ خەلەلەکانی ئیشەکانمان بدۆزینەوە ئایا کێ باش ئیشەکا کێ باش ئیش ناکا کێ خولی بینیوە ئەم ئیشانە بە خولی دەرەوە ئەبێ بە چاومان چکە وەرزش خاسەن مەلە بە بەردەوام ئەبێ متابەعەی بکەی شتێک نییە تۆ خۆت دەڵێی شتێک نییە متابە ئەمە ئەقڵە ئەبێ ئەو کەسانەی کە بەشداری مەلە ئەکەن زیاتر ئەقڵیان کراوەترە زیاتر زیرەکترن زیاتر کۆمەڵایەتی ترن لەبەر ئەوە پێویستە ئێمە ئەو کەسانە بێنین. شەرت نییە لە مەکتەبا یەکەم بێ بەڵام ئێمە بیکەین بە مەلەوان. زەلا قوتابی وا هەیە کە لە مەکتەبا سفرە بەڵام یەکەمە لە مەلەوانە. بۆچی ئەم دوو شتە جیاواز نەکەین؟ ئەم لە مەکتەبا یەکەمە ئافەرینی بینێ کەوابوو ئەمیش لە مەلەوانیا یەکەمە ئافەرینی بینێ چونکە سەری شارەکەی بەرز کردووەتەوە بەڕاستی. بەڵێ باشە مامۆستا فەلاح ئەمەوێت بزانم کە لە ساڵی ڕابردووە ڤایرۆسی کۆرۆنا دۆخی هەرێمی کوردستانی گرتووەتەوە تا ئێستاش بەردەوامی هەیە. ساڵی؟ ساڵی ڕابردووە ڤایرۆسی کۆرۆنا هەرێمی کوردستانی گرتووەتەوە کەواتە تا چەند ڕێکاری تەندروستی گیراوەتە بەر لە فێرگەکاندا کە منداڵان بە تایبەت منداڵان بەرگری لەوانەیە جەستەیان لاوازتر بێت بەرامبەر بە تەمەنەکانی تر کەواتە تا چەند ڕێکاری تەندروستی گیراوەتە بەر کە ئەم دۆخەشی تیایە؟ ئەم ڤایرۆسە تا ئێستاش تەواو نەبووە و بە بەردەوام لە هەموو لە خاڵێکی هەموو دنیای ئەم ڤایرۆسە بێ یانی تەواوەتی هەیە چونکە تەشەناکە لە یەکێکەوە گوێزرێتەوە بۆ یەکێ لەبەرئەوە ئێمە لێی نەنووین پاڵ نەکەوین بڵێ ئەم ڤایرۆسە تەواو بووە لە مەسبەحا لە شوێنەکانی کە پێویستە لە هەموو شوێنەکانە عەینەن شت ڕێنمایەکان بەکار بێنی یەکێک لەوانە لە مەلەوانگەکانە من یەکێک لەوانە کە خۆم ڤایرۆس خۆم کوتاوە هەردوو دەرزێکەم لە خۆم ماوە پێویستە ئەو کارمەندانەی کە لەناو مەلەوانگەکانە ئیشەکەن کارتی تەندروستیان هەبێت بۆ سەلامەتی ئەو کەسانەی کە ئەچن بۆ مەلەوانگەکان بەرکەوتنێ دایمە بۆ ئەمە بۆ نەخۆشی پێستە، من ئەگەر کارمەندێک بم یا ڕاهێنەرێک بم لە مەلەوانگەکە ئیش کەم نەخۆشی پێستم هەبێ بۆم نییە ئیش کەم چونکە ئەو خەڵکەی یە جەنابت یەی مەلاکەی منە بینی ئەڵێ ناتوانم بچمەوە هەموو لەشی پەڵەیە پێویستە ئەمانە ڕەچاو بکرێ بە نیسبەت ڤایرۆسیشەوە ئەو کەسانەی هەموو کارمەندێک لە مەلەوانگا ئیشەکە پێویستە خۆی بکوتێت بە هەردوو جورعەکە خۆی بکوتێت بۆ یەکەم مقاومە پیاکە ئەو خەڵکەشی یە قسەی لەگەڵاکە بزانێ و مەلەوانگەکان لەم حاڵەتە ئێستا وەکو ڕێنمایی وەکو مامۆستا فەلاح سەرۆکی مەلەوانی ڕێنمایان بە مەلەوانگەکان ڕاستە ئەم فەترەیە ئیشیان نەبووە هاوارەکەن ئەڵێ ئیشمان نییە بەڵام تەندروستی پێش هەموو شتێکە ئێمە ئەگەر خۆمان نەخۆش بین ناتوانین ئیشەکان بکەین مەلەوانگەیە حاڵەتێکی تیا دەرکەوت ئەبێ هەموو مەلەوانگەکان دابخرێت لەبەر ئەوە ئەبێ ئێمە سوود لە حاڵەتی ڕێنمایە تەندروستیەکان بکەین ئەویش یەکەم قەڵەباڵغی نابێ بە هەموو شێوەیەک بێ ئەبێ کاتەکان دیاری بکەین کاتێک یەکێک ئەچێ بۆ مەلا با خۆی دیاری بکە ئەگەر مەلەوانگەکەش بۆی دیاری نەکە من ئێستا ئەچم سەردانی مەلاکە قەت لە دوانزە ناچم بۆ دوو چونکە لەو کاتە زۆر گەرمایە و زۆرترین خەڵک ئەچێ بۆ مەلە کاتێک ئەچم فەترەیەکە ئەزانم کەسی تیا نییە و خاوەنی مەلەوانگەکان ئەبێ کلۆر pH بۆ ئاوەکە بەکاربێنن تاقیم بۆ ساونا و هەڵمەکە جار جار پاکی کەنەوە لۆکەرەکان بشۆن و ناو مەسبەحەکان بە هەموو شێوەیەک پاکی کەنەوە. باشە لەگەڵ هەر لەسەر بابەتی تەندروستی بمێنمەوە تۆ وەکو مامۆستایەک تا چەندێ تێبینیت ئەوەت کردووە یاخود زانیاریت دەربارەی ئەوەیە کە ئەو کەسانەی یاخود ئەو مناڵانەی لە تەمەنێکی کەمەوە مەلە دەکەن جەستەیان بە شێوەیەکی گونجاو گەشە دەکات جسمێکی تەندروستیان دەبێت تەندروستێکی تەندروستیان دەبێت؟ بەڵێ بەڕاستی من لێرەوە بە دایک و باوکان ئەڵێم چەند نان پێویستە بۆ ئینسان کە ماوەکە وەرزش دوو ئەوەنە ئێمە ئێستا هەست بە خۆمانەکەین کە هەموومان دوورین لە وەرزش ئەقڵێتێکی وەرزشمان نییە ئێمە ئەگەر ئەقڵێتێکی وەرزشمان هەیە لە مناڵێ و پەروەردەی کەین ئەی کە ئەڵێ وەرزشی تەحەمولی هەموو منافەسەیەکە سا من و تۆ دوو مناقەشەی زیاتر بکەین تەحەمولی یەکی ناک بەڵام ئەو دوو شەخسە ئەگەر وەرزشکار بن بە ڕۆحێکی وەرزشیەوە بە گیانێکی وەرزشیەوە قبوڵی ئەکا ئەبێ دۆڕان قبوڵ کات و براوەش قبوڵ کا چ دۆڕان وەکو بردنەوە بێ و چ سەرکەوتنیش ئاستی خۆی بزانێ من کە دۆڕانم ئەبێ هەست بە دۆڕانی خۆم بکەم ئەبێ خەلەلەکەی خۆم بزانم ئایا لە چیایە تەدریبم باش نییە قەڵەوم ئیستفادە نازانم چییە کەوابوو سوود لەو دۆڕانەی خۆم کە وەرگرم بۆ جاریش کە بتوانم ئاستێکی خۆم بەرز کەم و یەکەم بم لەبەرئەوە ئەو کەسانەی پێویستە وەرزش ئەم جارەش ئەڵێم پێویستە وەرزش بەتایبەتی وەرزشی مەلە یەکەم بۆ جسم بۆ جەستە جسمێکی ڕێک و پێکت دەیاتێ نایەڵێ قەڵەو بیت لە حەدێکا وەستێنێ لەگەڵ ئەوەشا خواردنێکی تەندروست ئەبێ بخۆی بەڕاستی وڵاتی ئێمە نە خواردنمان نە وەرزشمان و نە قسەکردنمان هیچمان تەندروست نییە. ئەگەر لە وەرزشەوە دەست پێ بکەین من بەڵێنەیەم ئێستا ئەم شوێنە بێ بە گیانێکی وەرزشیەوە بڕوا بە ڕێگاوانی بتوانین تەحەمولی یەکتری بکەین تەقەبولی یەکتری بکەین شەڕ نەکەین لەگەڵ یەکتریا منافەسە جۆ لە مناقەشە یەکتری بکەین کامەمان ڕاست و جێ لەوە یەکتری بگرین لەبەر ئەوە پێویستە مناڵەکانمان وا فێرکەین من خۆم 23 ساڵە مامۆستا پەروەردەی وەرزشی ئەڵێم وانێ بەڕاستی لێرەوە گلەیی لە دایک و باوکەکانەکەم وەکو پێویست پەروەردەیان ناکەن خۆشەویستی جیایە پەروەردەکردن جیایە تکاتان لێکەم دایک و باوکان تکاتان لێکەم مناڵەکانتان خۆش بوێ بەڵام پەروەردە مویمترە لە خۆشەویستی ئەگەر من مناڵی خۆم پەروەردە کرد خۆشیشمەوێت من ئەگەر خۆشم ویست و پەروەردەم نەکرد کەوابوو من توانیم مناڵێکی سەقەت خەمە کۆمەڵگەوانێ پەروەردەیی نییە خۆشەویستی چییە ناز چییە کاکە نیاز چییە مناڵەکەمان گەورە ئەبێ ئێمە خاوەنی خۆمان نین دایک و باوکمان گەورەی کردوین مناڵی خۆمان گەوراکەین ئەیخەینە کۆمەڵگەوە ئەگەر مناڵێکی تەندروست نەخەینە کۆمەڵگەوە کۆمەڵگەکەشمان تێگەچێت ئیستان بۆچی کەس ناتوانێت قسە لەگەڵ یەکتری بکە یعنی کۆمەڵێکی کۆمەڵگەیەکی تەندروستمان نیە لەبەر ئەوە لەبا لە تەوەرەکە دەرنەچی وەرزش و وەرزش و وەرزش وەرزشی مەلە ئەقلێکت داتێ ئەقلێکی سەلیمت داتێ جسمێکی سەلیمت داتێ تەنانەت خواردنێکی باش داتێ مناڵم بۆیەت شەش ساڵە 50 کیلۆیە هەر لە ناو مناڵەکانە گاڵتەی پێکەن ورگی ئەمەنە سنگێکی ئەوەنە تەنانەت لە ڕووی نایە فانیلەکەی داکەنێ باشە دایک باوک ئەم مناڵە خۆت نازانی سەقەتە بۆچی وا بەخێویەکەی دە خواردنی لێ بگرەوە بینێرە بۆ وەرزش بینێرە بزانە چی ئەکات ئێمە ئەڵێن دەی قەینا با بخوا لەبەر ئەوە پێویستە هەموو کەس بە تایبەتی بە تایبەتیش ئەڵێم وەرزشی مەلا هەفتەی دوو جار سێ جار مهمە چ بۆ مناڵان و چ بۆ پیاوان و چ بۆ خانمان بەڕاستی خانمان دوورن لە وەرزشەوانێ ئەبێ مەجال بۆ خۆت دروست کەی نابێ بڵێی من نیمە چونکە ئارامیت پێ بەخشێ خاسەن ئافرەتان پێویستە لە ماڵەوانێ لە هەفتەیەکا جارێک دوو جار سەردانی مەلەوانگەکان بکەی مەلە نازانی پیاسە بکە بچۆ هەڵمەوە بچۆ چاکوزیەوە جەوێک وەرگرە هاوڕێک دروست کە. بەڵێ لە قسەکاندا ئاماژەت بە سیستەمی خۆراک و جۆرەکانی خۆراک کرد، من دەمەوێت بزانم ئایا منداڵەکان ئەگەر بێت و لە تەمەنێکی کەمیشەوە فێری مەلەکردن بکرێت دەبکرێت سیستەمی خۆراکیان دیاریکراو بێت لە کاتێکدا منداڵ پێویستیان بە جۆرەکانی خۆراک هەیە بۆ گەشەبوونیان؟ بەڵێ شەرت نییە هەر تۆ بخۆیت و بەڵام ئەو خواردنەی کە خۆی تەندروست بێت. ئێمە بە نانێک سەیرکە لە وڵاتی ئێمە وا فێربووین بەیانیان دوو سەمون بخۆین. نیوەڕۆان دوو نان بە برنجەوە بخۆین ئەمە خواردنێکی تەندروست نییە. لەگەڵ ژەمی ئێوارەش. لەگەڵ ژەمی ئێواران پێویستە نان کەم کەینەوە شیرینی بە هەموو نەوعێک کەم کەینەوە جەستەمان ئەوەنە پێویستی بە خواردنە هەتا بتوانین ئێمە ئیشەکانمان بکەین مێشکمان لەشمان بتوانێت تۆ لەم شوێنە ئیش کەیت کە لە خواردنی خۆت زیاتر بوو خواردن نەخۆشیە خواردنی زۆر نەخۆشیە ئیستا لە سا نەوەی هەموو عالەم ئەناڵێنێ بە دەست خواردنی زۆرەوە چ چەوری چ شیرینی و چ سوێری ئەمانە زۆر زۆر خەتەرن لە تەمەنێکی کەما بۆچی کاکە بڕۆ ئەم وڵاتانی ئێمە ئیستا مەتعەممان زۆرە سەیدەلیامان زۆرە دەرمانێکی سەقەت هەمووی expire وەکو ئەوەیە گەچ بخۆیت زائیدەن چێشتخانە و ئەم شتانەمان زۆرە بەڵام ئەو وڵاتانەی کە خەستەخانەیان نییە سوێت دەبێتەوە دکتۆری حەبێک ناتی سوێت ئەبێتەوان ئەڵێ بڕۆ وەرزش کە بڕۆ لەشی خۆر رێکە بڕۆ ئارام بە ئەم ئەعسابەی ئێمە کە تێک چووە ئەمەی دوورە لە وەرزشەوان پێویستە ئەنجا یەنە سەرەوە پێویستە لەمەولا ئێمە وەکو یەکێتی مەلەوانی ئەو کەسانەی مەلەوانگە دروست دەکەن مۆڵەتەکان لای ئێمەیە من سەردانیانەکەم یا وەبەرهێنانێ یا شارەوانی پێویستە بەڕاستی مەلەوانگەکانمان وەکو پێویست نین ستاندەر نین مەلەوانگەیەک ئەکات تەقریبەن دە مەتر یا پانزە مەتر بە شەش مەترە تۆ 30 کەس ئەخەیتە ئەم مەلەوانگەیەوە ئەمە چۆن ئەبێت پێویستە مەلەوانگەیەک لە مەساحەیەکی 1500 مەترا بێ ئۆڵمپی بێ یانی ئۆڵمپی بێ خەڵکەکان بتوانن بە ئیساحات هەڵسوکەوتی تیا بکەن خاسەن لەم باسی ئەم ڤایرۆسەمان کرد بەرکەوتن نەبێت و هەڵم و ساونا و بوخار و کافتریای هەبێت ئەمە مەلەوانگەیەکی تەندروستە ئێمە ئیش لەسەر ئەم یاسایەکەین بۆی کە بیخینە سەر سکە و ڕێک بێتەوە ئیتر دوای ئێمە کێیەت کەیف خۆیەتی هەچ کەس لەو مەجالێک کە ئیشە بتوانێت خزمەت کات. باشە مامۆستا ئاماژەت بەوە کرد نزیکەی 20 ساڵە تۆ مامۆستایت وانە؟ باشە 25 ساڵە. 25 ساڵ باشە مامۆستا ئێستا بەراورد بە ڕابردوو تا چۆنێک دایک و باوکان زیاتر هۆشیارن لەوەی منداڵەکانیان فێری مەلەکردن بخەن بکەن یاخود خودی خۆیان تا چۆنێ هۆشیارترن لەوەی کە مەلەوانی سوودی تەندروستی هەیە بۆ ئەوان و زیاتر پەنای بۆ دەبەن؟ من یەک شت بە دایک و باوکان ئەڵێم. گوێ لەو کەسانە نەگرن کە خولی مەلایان نەبینیوە و یا ئاستیان نەبینیوە، پێویستە بچنە لای ئەو کەسانەی کە شارەزان و یەعنی ئەگەر با پارەکەشی گران بێ بچنە لای یەکێک کە شارەزا بێ. دایک و باوکەکان خەریکە وشیارە بنەوە، من زەربی سفریان ناکەم و سوپاسیان ئەکەم کە هەوڵێن مناڵەکانیان کە من تێچووی مناڵم هەبێت هیلاک بم لەگەڵ مناڵەکەما بۆ نەیخەمە بەر دەستی یەکێ بە ڕێک و پێکی بە جوانی فێری مەلە بێت پارە من تەلەفونم بۆ کەن ژنان مناڵان دایکان ئەڵێ مامۆستا چوینەتە مەلەوانگەیەک کۆرسیشمان بینیوە ئێستا ناتوانین بچینە قوڵای کەوابوو ئەمە خەلەلە کە باسمان کرد پێویستە ئەوها ئەو دایک و باوکە یا ئەو کەسەی تۆ جەنابت دەچی بۆ مەلەوانگەیە پێش هەموو شتێ بزانی چاودێرەکە ببینیت کێڵە نەفسیە تۆ مرتاحی بەو چاودێرە کاکە چاودێرەکەم کشاندوە قسەی لەگەڵاکە پێش ئەوەی پارە بیت و داخلی دەورە بی بڵێ بێ زەحمەت کامێ من ڕۆژانە پێویست ناکە یعنی باسی کەم بە بەردەوام نیوەڕوان ناڵ ئیساحەت کەم بە تەلەفون مامۆستا ناوی توان ناوی توان ناردووی حەزەکەین لای تۆ فێر بن حەزەکەین واوە کەوابوو خەڵکەکە بە دوای ئینسانی باشا ئەگەڕێ بە دوای ئینسانێکە ئەکادیمی بێ کە فێری بکات نەک ئەچێت فێری کات وەڵا مامۆستا مناڵەکەم سێ کۆرسی بینیوە هەتا ئێستا فێر نەبوو ئەمە خەلەل لە دایک و باوکە کەوابوو ئەبێت تۆ بینێریتە شوێنێکەوانێ کە ئاستی هەبێ شوێنەکەی باش بێ و من لێرەوە بە مدەڕیبەکان ئەڵێم ئێستا ئێمە اختیبارمان هەیە ئەمڕۆ چاودێرەکان اختیبارەکەین ئاستی بەڕاستی ئاستی چاودێرەکانمان ئەمەوێ بەرز بێتەوانێ چ کچانمان چ کوڕانمان ئەو جەنابتان ئەچن بۆ مەلەوانگەیەک مدەڕیبەکە بین یا شتێکە بینی ئاستێکی نییە یا حاڵەتێکی لێ دروست دەبێ خەریکە ئەخنچێ خەریک بۆیە چێ خۆی ئەخنچێ و چەند حاڵەتێک لە سلێمانی و دەرەوەی سلێمانی هەتا حاڵەتی مردن ڕوویاوە حاکم پرسیار لە منەکە مامۆستا ڕێنمایەکانت چییە بۆ ئەو کەسانەی کە ئەبن بە چاودێر کەوابوو من تونگم کردەوە لە بێژنگمما باسم کرد لە پێشەوە وتم دوو فیئەیە چ کچان چ کوڕان دامان ناوە چاودێر بەس چاودێری مەسبەحەکان کەن ڕێنمایی ئەیە جەنابە چی بۆ مەسبەح ئەوە ساونایە دووشکە میکیاج لە خۆت بکەرەوانێ ئەویش بە ئوسلوبێکی جوان نەک بە ڕەقی لەگەڵیا بجوڵێتەوانێ دووشکە بچۆ ناوەوە دوای هەڵم و ساونا پێویستە ئاوێ بکەی بە خۆتا پێویستە دە دەقە لە ساونا بی زەلام خەڵکی وایە کە ئەچێت چارەکێ 20 دەقە بورێتەوە لە ساونا دەرەجەی گەرمی تۆ لە هەڵما بەپێی ئەم ڕێنمایانە دە کەس ناخەمە هەڵم و ساوناوانێ کە هەمووی بە یەکەوە هەڵم و دەموچاویان ئەو هەناسەیان بچێ بۆیە پێنج پێنج با بچنە هەڵمەکەوە دوای ئەوە مەجمەعیش کە بچێتە دەرەوە لەبەر ئەوە پێویستە ئێمە وشیار بین دایک و باوک وشیار بێ کە مناڵمان ئەبین بیخێنە دەستێکی ئامینەوە دەستێکی زیرەکەوە کە تۆ تێچوون و هیلاک ئیسا من مناڵەکەم بۆچی مەدارسی ناحکومی زۆرەکرێتەوە پێم بڵێ لەبەر ئەوەی زیاتر هەوڵیان بۆیە دەوامەکانیان لە هەشتی بەیانیەوە بۆ چوارە لای ئێمە دەوامی حکومیەکان سێ دەرس چوار دەرس دەخوێنێ ئیتر تەواو وازی لێنێ کەوابوو دایک و باوک ئەوەی متەمەکینە شەرت نیە ئەوەی هەبێ سەیرەکە مناڵەکەی لە حکومی دەرێنێ ئەیخاتە ناحکومی دەرزی مۆسیقای هەیە دەرزی مەلەوانی هەیە دەرزی هونەری هەیە دەرزی کاراتی هەیە پێش هەموو مامۆساکانی perfect ن زیرەکن و سەیرەکات لە سلێمانیا نییە بەڵام مەکتەبەکانی ئێمە من کە 25 ساڵە مامۆستام مەکتەبی من ئەڵێی سجنە کارەبای تەواو نییە هەوای تەواو نییە WC و شوێنی ئاوی تەواو نییە بەڵام لەوێ کە ئەچێتە سێرەکای لە وەکو ماڵی خۆی وایە پێویستە پێویستە مەسبەحەکان مەلەی تا بکرێتەوە من لە مەکتەبێکم ساحەکەم چیمەنتۆیە مناڵەکەوێ قاچی ئەشکێ سەری ئەشکێ ڕۆژانە مناڵ دەستی ئەشکێ و من ئەینێرم بۆ خەستەخانە ئەگەر من قاعەیەکم هەبێ و تارتان بێ و تەهویەی گەرم و ساردی هەبێت کەوابوو ئەتوانم کادیر دروست کەم بە یەک کەس نابێت چەپڵە بە دەستێ لێ نایدێ ئێمە خەڵکمان هەیە دڵسۆزە بەڵام ئەبێ شوێنی باشیشمان هەبێت. بەڵێ زۆر سپاس بۆ مامۆستا فەلا ئەحمەد سەرۆکی یەکێتی مەلانی سلێمانی سپاس بۆ ئامادەبوون و زانیارەکانت. زۆر سپاس سەرمێشانن هیوادارم سوود لەم ئامۆژگاریە بکەن و بە پێی ئەم ئامۆژگاریانە بڕۆن. زۆر سپاس بۆ تۆش بێگومان زانیاری پڕسوودمان گەیاندۆتە بینەران. مەمنوون.